مەکتەبی ڕێکخراوە پیشەیەکانی کۆمەڵ بۆ برەودانی زیاتر بە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی خێوەتگەیەکی لە سلێمانی بەڕێوە برد. زۆربەی ڕێکخراوەکانی کۆمەڵ تیایدا بەشدار بوون و ئاماژدەی برەودان بوو بە بەرەوپێشبردننی شێوازی کاری ڕێکخراوەکان. دیارە مەکتەبی ڕێکخراوە پیشەیەکان و کۆمیتێکی ساڵانە خێوەتگەیەک سازەکە بۆ ڕێکخراوەکانی سنووری مەکتەب. لەم خێوەتگەیە لە نوێنەری سەرجەم مەڵبەندەکان بڵین لە ڕێکخراوەکانی سەرجەم مەڵبەندەکان لە ڕێکخراوی مامۆستایان تا دروستکاران ئەندازیاران بڕوانە باڵەکان لێرن و لێرە لەم خێوەتگەیە دیارە کۆمەڵە گفتوگۆ کرێت باسی کاری چالاکی ساڵی پێشوە کرێت بۆ بەرنامەدانرێت بۆ چالاکی ساڵی داهاتوو. هەروەها لە کۆمەڵی بابەت لەم خێوەتگای عەرزەکرێەوە گوێ بۆ پێشنیاری و داواکاری ڕێکخراوەکانە گیرێ. کۆمەڵی گفتوگۆی کراوەمان هەیە، دوو بابەتمان هەیە کە لەلایەن دوو مامۆستای زانکۆ لەسەر کاری ڕێکخراوەکان، کاری پیشەیی ڕێکخراوەکان عەرزەکرێت. بەشداربووانی خێوەتگەکە بەشداریکردنیان بە گرنگ دەزانن لەم جۆرە چالاکیانە بەتایبەت بۆ بەرزکردنەوە بەرەو پێشبردننی ئاسی ڕێکخراوەکانیان. هەر خێوەتگەیان هەر خولێکە دەگرێتەوانێ یعنی گرنگ و تایبەتی خۆی هەیە و ئەم خولەش کە تایبەتە بە ڕێکخراوەکانی کۆمەڵی دادگەری بەڕاستی بەرەو پێشچوونێک دەبێ بۆ کاری ڕێکخراوەی بۆی ئەو شتانەوە هەندێک زانیاری هەندێک شێوازی کارکردن کە هەتا ئێستاکان بۆ هەیە ئێمە بەو شێوازە کارمان نەکرد بێ. دایم ڕێکخراوەکان پێویستیان بە چالاکردنەوە و وەرگرتنی زانیاری و معلوماتێ بۆەوەی چۆن ئیدارەی ڕێکخراو بدەیت، چۆن بتوانانی کارەکان بەرەو پێش بێت، چۆن پلان دابنێت. بۆیە ئەم کۆبوونەوانە ئەم جۆرە خێوەتانە گرنگێکی تایبەتیانە ئەوەی ئەمڕۆکە ئێمە تایە بەشدار بوون. بە حەقەت یەک دوو بابەتی زۆر گرنگ ئاماژیان پێدرا چۆن بتوانێت ئیدارەیەکی باش ڕێکخراوێکی چاکبێت بەڕێوە چۆن پلان دابنێت، چۆن بەگشتی ئیدارەوە بدەیت کە ئەو ئامانجەی کە لە ڕێکخراوەکە هەیە بۆ ئامانجە بگەێت هەموو بابەتانەیە کە پێویست بوون بەوە هەمووی باسی لێوە کراو و هەدەفی دروستبوونی ڕێکخراوی ژەر ئەوەیە. کۆمەڵی دادگەری کوردستان لە ڕێگەی مەکتەبی ڕێکخراوە پیشەیەکانەوە هەوڵی ئەوە دەدات ڕێکخراوەکانی پیشەیانە کار بکەن بۆ خزمەتکردن بە کۆمەڵگا و لەو پێناوەشدا بەردەوام خول و ڕاهێنان دەکاتەوە و بەرزکردنەوەی توانای کاری ڕێکخراوەیی با گرنگ دەزانێت. ڕامیار عوسمان، کەناڵی پێیاب، سلێمانی.